ئەم ناوم بەشدارە، دەرچووی زانکۆم، زانکۆی سۆران، تەربیە کوردی، 3 ساڵە تەواوم کردووە، ساڵێکە لێرەم. لە ڕێگایەکی گشتیە چایەکم دانایە، هەمیش خەڵکەکەش لە زستان و لە بەهار و لە پایزا حەزیان لە چایە. کەسێک گەر حەزی لە چا بێ لادەدا و دەست خۆشیم لێ دەکا و هەمیش بژێوی ژیانی خۆم پێدابین دەکەم. بەرێ وەڵا سپیلێک بەخۆی ساردە، چونکە بەخۆی شاخە چیایە، زۆر جاریش بەفری لێ دەکەوی، بەڵام چی بکەین دەبێ ئیشێک هەر بکەین. ئینسان خۆشە لە ژیان خۆی مەشغوڵ بکا بە ئیشێ، ئەگەر خۆی مەشغوڵ بکا لە ڕووی تەندروستی و لە ڕووی دەروونیەوەش باشە. یانی ئینسان هەر لە ماڵەوە نەبێ، چونکە عومر هەر دەڕوا، کە عومریش ڕۆی کاتەکە ناگەڕێتەوە. ئێستا کە من خۆم خەریک دەکەم لەوانەیە شتێکی بەسیت بی، سادە بێ، بەڵام هەموو کەسێک کە خۆی مەشغوڵ دەکا شتێکی باشە، یانی هەر ئیشێک هەبی. ئەمن گەنجم و لەسەر توانای خۆم ڕادەوەستم، چونکە ئەو توانای لە گەنج دایە لە کەسێکی تردا نییە کە بە تەمەنە یان منداڵە، تەمەنی گەنجی وەکو زێڕ وایە، یعنی ئینسان نابی بەهەدەری بدا. هەیە لە نووستنی بەکاردێنی، هەیە لە یاری PUBG و نازانم زۆر یاری هەیە بەکاردێنی، بەڵام ئەوە پێم وابێ هەڵەیە. یعنی خۆی بە ئیشێک مەشغوڵ بکا، ئیشەکەی من سادەیە، ئێستا ئەگەر گەورەی بکەم شتێکی زۆر جوان دەزانم لە یعنی زۆر یعنی زۆر هیوا و ئاواتی زۆرم هەیە، بەڵام یعنی دەبێ ئیمکانیەتت هەبێ، کە ئیمکانیەتش نەبوو ناتوانی. بەڵام شتەکەی من سادەیە و خەڵکەکە زۆر لێ ڕازیمە و الحمدلله. بەرێ وەڵا، بەڵام لێرانێ کوا هەڵی کار و کوا یعنی دامەزراندن نییە. لە 2014ەوە نییە دامەزراندن. چی بکەین؟ دەبی ئیشێک بۆ خۆ پیا بکەی، خۆ نابێ دابنیشین خەم بخۆین یان خۆت بێتاقەت بکەی، دەبێ خۆت بگونجێنی لەگەڵ وەزعەکەی. وەڵی ڕێوبارین ئەجارچ بێردا ملەکە ئەو گەنجە جوانێ لادەین چای چایە خۆین و بەو جەوە سادر چایە گەلە خۆشە دەست خۆش لێکەم لەو کوڕە گەنجەی. وەڵا ئێمە بێرەدا هاتین ئەو سەماوارە سەرنجی ڕاکێشاین لەو جەوە ساردەی عەزم چووە چای و هاتین لاندا لە کنەو برا جوانەی چایەکن خواردەوە چایەکی گەرم و دەستخۆشی لێ ئەکەین بەڕاستی شتەکی جوانە و یعنی ئینسان بتوانیتن لەسەر پێی خۆی بوەستیت و کاسبیەکی بکات و ئەوانە هەتا گەر لەسەر جادەش بیتن مهمەوەیە بژێوی ژیانی خۆ برێم پەیدا بکاتن بتوانیتن. وەڵایی ئیش بە عام بە زەحمەت بووە ئیش ئێستا کەمە بە زەحمەت ئیش دەدەست دەکەوی ئەگەر ئەوانە ئیشەکی سەر بەخۆ بیتن ئەگەر نا ئیش بە زەحمەت بەدەست دەکەویتن کاسبی کەم بووە. لێرە ڕۆژانە نێرگز ئەفرۆشم خەرکش حەزی لێ دەکە. خەرک حەزی لێ دەکە زۆر ئەکڕی بازار خۆشە.